بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، ئەویندارانی حەزرەتی ڕەسوولی ئەکرەم صلی الله علیه وسلم، کۆڕ و مەجلیسێک کەوا و سڵاواتدان لەسەر پێغەمبەری خوا هەموو شەوێ جمعە ئەیگرین، باس و خواسی و پێغەمبەر نازارەکەین. خوایە لێمان قبوڵ کەی. ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم تکا و شەفاعەتمان بۆ بکا و قبوڵمان کا و دەرمان نەکا. لە باسی سیرە و ژیان و بەسەرهاتی کەسایەتی گەورەی ئیسلام حەزرەتی محمد المصطفى صلی الله عليه وسلم، ئەو کتێبەی جەنابی مامۆستای مدەڕیس الوەرد العنبەریە في سیرة حضرة خیر البریە، لە باسی کۆتا غەزای پێغەمبەری خوا بووین صلی الله عليه، کە غەزای تەبوک بوو. وتمان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ڕۆژ بۆ غەزا و بە سەرکەوتووی گەڕاوە. هۆکارەکانمان باس کرد و لە کاتی گەڕانەوە پێغەمبەری خوا صلی الله علیه و هاتە مزگەوتەکەی خۆی. عادەتی پێغەمبەری خوا وا بوو کە چوو بۆ هەموو سەفەرێکە هاتەوە لایەدا مزگەوت دوو ڕکات نوێژێ کرد، ئەو سا گەڕاوە ماڵی خۆی. پێغەمبەری خوا کە لە غەزای تەبوک گەڕاوە لەگەڵ سەحابەکانەوە سەرکەوتووی، لای داوە مزگەوت و نوێژی کرد و سەحابەکان چواردەوریان پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم. بەڵام ئەومانە لەبیر نەچێ، وتمان ئەم پێغەمبەر نازارە کاتێک کە ڕۆی کۆمەڵێک نەچوون لەگەڵیا، یعنی دوا کەوتن لە غەزای تەبوکە، غەزای عوسرە، جێشی عوسرە. بۆیە پێوتێت جێشی عوسرەمان، چونکە لە کاتی تەنگانە و ناڕەحەتی و گەرمای هاوی نابوو و خەڵکی یعنی لە گرمەی ئیش و کارا بوو، گەرمیش بوو، خەڵکیش ئەو کاتە کەم دەست بوون، بۆیە تنگانەیەکی تیا، بۆیە جێشی عوسرەی پێوتێت. جا پێغەمبەری خوا کە گەڕاوە لە مزگەوت لادا دوورکان نوێژی کرد. تەبعەن هەمووی بە چوادەری پێغەمبەری خوا، مسلمان و منافق و هەمووی ئەوەی کەوا هاتنە خۆی پێغەمبەری خوا. تەمەن چوار تاقم دوا کەوتن لەم غەزا. تاقمێکیان پێغەمبەری خوا خۆی ئیجازەی دان، لەوانە حەزرەتی عەلی محەممەدی کوڕی مەسلەمە کە پێغەمبەری خوا داینا بە والی مەدینە و جێنشینی خۆی تا ئەگەڕێتەوە. ئەمانە لەسەر ئیزنی پێغەمبەری خوا دواکەوتبوون، ئەینا بێفەرمانی خوا و پێغەمبەری خۆیان نەکرد. هەمیشە و دایم سەم و تاعە و گوێڕایەڵیان بۆ فەرمانی خوا و پێغەمبەری خوا هەبوو صلی الله علیه وسلم. تاقمێ تریان ئەوانە کە بە عوزرەوە دواکەوتبوون، کە دەسەڵاتیان نەبوو، کوێر بوون، شەل بوون، نەخۆش بوون، ئەمانە پێغەمبەری خوا عوزرەکەی لێ قبوڵ کردن و خوای تەبارک و تەعالا عوزرەکەی لێ قبوڵ کردن، هیچ تاوانبار نەبوون و بەڵکو پێغەمبەری خوا کە گەڕاژە وەصفی کردن، فەرمی هەموو هەنگاوێک کە ئێمە ناومانە لەم غەزا، هەموو سەرکەوتنێک کە ئێمە هێناومانەتەوە، ئێمە ئەمان بەشدارن لەگەڵمانە، ئێمە بە دوعای ئەمان سەرکەوتوین و بە دوعای ئەمان خوا پاراستوینی. و حەدیسەکە بوخاریە، بهم تمطرون و بهم تنصرون و بهم ترزقون. بەهۆی دوعای ئەو شەل و کوێر و پەکەوتەوە نەخۆشانەوە کە مەعزورن، خوای گەورە بارانتان بۆ بارێنێ، ڕستان ئەدا، یارمەتیتان ئەدا، تان پارێزێ. ئەمانە چینی مەعزورەکان بوون کە دواکەوتبوون. چینەتر دواکەوتبوون، ئەم چینە منافق بوون. ئەوە بوو هاتنە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، لەناو مزگەوتەکە عوزری درۆیان بۆ پێغەمبەری خوا هێناوە، قوربان گیان بەخوا پێمان نەکراوە، قوربان گیان ئاوا بووین. و پێغەمبەری خوا ئەیزانی درۆ کرد، ئەیزانی یەک بە یەکیان درۆ کرد، بەڵام سەیری حکمەت و هەڵوێستی پێغەمبەری نازدار کرد، دڵی کەسای نەشکان. طبعا ئەوەی کە بەظاهر ئەیڵێن یقولون بأفواههم ما ليس في قلوبهم، ئەوەی بەدەم ئەڵێن بە دڵ نایڵێن. پێغەمبەری خوا لێ قبوڵ کردن و سزای کەس شانی نەدا و هەمووشیان ڕۆشتن. 10 نەفەری تر لەو غەزا منافق نەبوون، سەحابەی پێغەمبەری خوا بوون. 10 نەفەر بەبێ هیچ عوزرێکی شەرعی، بەبێ ئیجازەی پێغەمبەری خوا دواکەوتبوون. ئەم 10 نەفەرە کە دواکەوتبوون، ئەمان هاتنە خزمەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، هاتن هیچ درۆیەکیان پێ نەکرا، چونکە سەحابەی نازاری پێغەمبەرن، پێغەمبەر لەسەر صدق و ڕاستگۆیی وەفا پەروەردەی کردوون. هاتم تیان یا رسول الله، وەڵا ئێمە هیچمان پێ ناوتێ، خۆمان بە گوناهبار ئەزانین کە بەبێ هیچ هۆکار ئێمە دواکەوتین لە جەناب. حەوت نەفەریان هاتنە خزمەتی پێغەمبەری خوا و ئەبوو لوبابەشیان لەگەڵا بوو لە ناو مزگەوتەکە، وتیان ئێمە خۆمان ئەبەسینەوە حتا خوای گەورە تۆمان لێ قبوڵەکە. لە ناو مزگەوتەکە خۆمان ئەبەسینەوە. بە کۆڵەکەی مەدینەوە حەوت نەفەریان خۆیان بەستەوە بە قورئانی باسەکە کە ئەم حەوت نەفەرە لە ناو مەدینە خۆیان بەستەوە، پێغەمبەری خوا مەنعی لێ نەکردن خۆیان بەستنەوە و پێغەمبەری خوا نەیشی فەرموو خۆتان بەستنەوە، فەرمی لێیان گەڕێت با خوای گەورە بڕیار لە بارانە دەرکات. ئەمانە ڕاستەکەن، ئەمانە خەڵکی ڕاستگۆن، لە غەزای بەدرا بەشداریان کردووە، لە بەنو قورەیزە بەشداریان کردووە، سەحابەی بە وەفای ئێمەن. پێغەمبەری خوا فەرمی چییە؟ ئەڵێن ڕاستەکەن، بەڵام لێیان گەڕێن. من هیچ شتێکیان بە من نەوتووە کە من داوای لێخۆشیان بۆ بکەم. خۆیان ئەڵێن با خوا فەرمانمان لەبارەوە دەرکات، بڕیار. پێغەمبەری خواش لێ گەڕان. ئەو قورئان ئەفەرمێت وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم. خوا باسی ئەو سەحابانە کە کەوا کردەوەی چاک و خراپیان مەسەلەی تێکەڵ کردو بەسەرێکا، لەوەی کە مەسەلەی چەندێکە تا ئێستا ڕەحمەت پێغەمبەر بوون، لە غەزاکانە بەشداریان کردو و سەم و تاعیان بە پێغەمبەر بووە، بەڵام لەم غەزا نەچوون و بێ هیچ عوزرێک. ئەمە تەبعەن خوای تەبارەک و تەعالا لەبارەیانەوە فەرمێت ڕجا وایە خوای تەعالا لێیان خۆش بێ و خوا غەفور و ڕەحیمە و بەم شێوازە. خوای تبارک و تعالی ئەم ئایەتەی لەسەر دابەزاندە خوارەوە، ئەوانە کە بەم شێوازە ئەم حەوت نەفەرە بەم شێوازە کە هاتنە خزمەتی پێغەمبەری خوا درۆیان نەکردو و ڕازگۆ بوون و وتیان ئێمە بێ عوزر نەهاتوین، خوای تبارک و تعالی لەمانە خۆش بوو و تۆبەکەی لێ قبوڵ کردن و خۆیان مەسەلە کردەوە کەسوکار چون کردانەوە. ئەبو لوبابە هەتا سوێندی خواردی ئەبێ پێغەمبەر بمکاتەوە، ئەنی بۆ مبارەکی جا پێ ئەبو لوبابە دوو جار خۆی وەستە دوو جار. بەهەرحاڵ پێغەمبەر و سەحابە کردنیانەوە و پیرۆزبایان لێکردن. پێغەمبەر فەرمی تازە لەدایک بوون ئێوە، چونکە تۆبەکە خوا قبوڵی کردووە. ئەم سیانەکە تر کە خوا فەرمێت وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم والله عليم حكيم. و خوا فەرمێت لەبارەی ئەم سیانەکەی تر دە نەفەرە حەوتیان بەو شێوازە خوا لێیان خۆش بوو. ئەم سێ نەفەرەی تریان کە دواکەوتبوون، هەندێک تر لەوانە کە دواکەوتون خوا فەرمێت یا خوا عذاب و سزا نەدا یا خوا تۆبەیان یە قبوڵکا و لێیان خۆشەبێ. بەڵام پێغەمبەر بڕارێکی زۆر قورسی لەبارەی ئەم سیانەوە دەرکرد. ئەم سیانە تەخۆی پێغەمبەری خوا جا حەزرەتی کەعب پێغەمبەری خوا هەموو سەحابەکانی خۆی خۆشویستووە، بەڵام هەندێک لەو سەحابانە زۆر نازیان لە خۆت پێغەمبەرا بوو. لەوانە مەسەلەی کە ئەو سێ نەفەرە حەزرەتی کەعبی کوڕی مالیک و مڕارەی کوڕی ڕەبیع و هیلالی کوڕی ئومەیە. ئەم سیانە حەزرەتی کەعب فەرمی هات مەخزنی پێغەمبەری خوا حتا کەسوکارەکەم پێیان وتم بیان کە چووی درۆیە بکە وەک ئەوانی تر خۆت نەجات دە. فەرمی جوان چۆن درۆ لە خزمەت پێغەمبەر ئەکەم، چۆن ڕوون بێ لە خزمەت پێغەمبەرا درۆ بکەم. ها ئەسحابی پێغەمبەری خوا چۆن بوون، چۆن ڕێزیان لە پێغەمبەر گرتووە، چۆن بایەخیان بە مەکانەتی پێغەمبەری خوا داوە. زانیانە ئەگەر ئەمان درۆ پێغەمبەر پێیان نەزانێ خوا بە پێغەمبەر ئەڵێ ئەفەرمێت. بەهەرحاڵ حەزرەتی کەعب فەرمی هات مەخزوم پێغەمبەری خوا یا رسول الله جگە لە تۆ من ئەم واقعم لا کەس باس نەکردووە بەڕاستی کە بۆچی نەهاتوومانە. من شتێک ئەڵێم کە من نەهاتووم هیچ عوزرێکم نەبووە، هیچ عوزرێک، توانایشم هەبوو قدرەتم هەبوو بەڵام نەهاتم. داوای لێخۆشبوون و لێ ئەکەم، داوای لێخۆشبوون لە خوا بۆ بکەی. پێغەمبەری خوا زەردەخەنەیەکی تووڕە ئامێزی پێ نیشاندان، هەم زەردەخەنە بوو هەم لە ناو زەردەخەنەکەشا پێغەمبەر تووڕە دیار بوو. یان نە ئەبوو ئەوان پێغەمبەر بەجێ بێڵن لەو کاتە ناسکا. حەزرەتی کەعب فەرمێت پێغەمبەری خوا فەرمی ڕاستەکە، ئەم سەحابەمان ڕاستەکە. ئەوانی تری بە هەمان شێوە حەزرەتی هیلالی کوڕی ئومەیە و حەزرەتی مورارە بە هەمان شێوە پێغەمبەری خوا فەرمی بڕۆن هەتا خوا بڕیارتان لەبارەوە دەرەکە، هەتا خوای گەورە ئاەتی ناردو خوا تا بڕیار لەبارەتانەوە دەرەکە. ئەم سیانە پێغەمبەری خوا فەرمی یەک کەس قسەیان لەگەڵا ناکە، قەت علاقەتیان لەگەڵا بکەن، معاملە، قسەکردن، حتا بە خێزانەکانی وتن نابێ قسەیان لەگەڵا بکەن، خێزانەکانیان حتا. یەکێ لە سەحابەکان کە هیلالی کوڕی ئومەیە خێزانەکە خۆ پێغەمبەری خوا فەرمی یا ڕەسوڵ هیلال پیاوێکی بەتەمەنە ئەگەر من خزمەتی نەکەم ئەمرێ لە ماڵە ئەوە هەر ئەگری و هاوارێتی لەسەر ئەو تاوانەی کردێتی. پێغەمبەری خوا فەرمی خزمەتی بکە نان و ئاوی بەرێ، بەڵام هیچ قسەیەکی لەگەڵا مەکە و مێڵ لەگەڵتا بکەوێ. سەیری سەحابەی پێغەمبەری خوا و خێزانی سەحابەکان چۆن مطیعی پێغەمبەری و فەرمانی خوا و پێغەمبەری خوا بوون. حەزرەتی کەعب فەرمیێت کام خزم زۆر لێمە نزیک بوو ئەچم مەرحەبای مەکەمەوە سەلام عەلەیکم کە جوابی سەلام واجب نییە جوابی سەلامەکان نەدام. ئەبو قەتادە کەسی خۆم بوو، خزمی خۆم بوو، زۆر خۆشەویستم بوو. سێ جار چۆن ماڵەکەی دام لە دەرگا، دەرگا ئەکردەوە سەلامێکە جوابی سەلامەکەی نەدامەوە. ئەمو تو خوا پێم بڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەسەر چی ئاو ئەمرەی دەرکردوە بۆ ئێمە؟ ئێمە منافقین؟ ئەفەرمێ سێ جار هەر وەڵامی ناو ئاخیر جار فەرمی والله والله ورسوله اعلم. فەرمی هەر ئەم قسەی کرد، فەرمی ئەم قسەی لە نەکردنەکەی ئازاری زیاتر دا، چونکە ئیتر من وام دەرک وام هەست کرد کە ئێمە منافقین، بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوایەکە بەرامبەرمان. و ئەم سەحابە بەڕێزەش حەزرەتی ئەبو قەتادە کە ئەفەرمێت خوا پێغەمبەر ئەزانێت، ترسی لێ نیشت، هاواری لێ نیشت. ئەو دوو سەحابەکەی تر حەزرەتی مورارەی کوڕی ڕەبیع و حەزرەتی هیلالی کوڕی هەر لە ماڵە ئەگریان، ئیشیان هەگریان من نەچوونە دەرەوە. بەس حەزرەتی کەعب تۆزێ ورەی بەرزتر بوو، ئەچووە بازاڕ مەرحەبای خەڵکە جوابی سەلامیان نەداوە، یعنی معاملەیە کرد کەس معاملەی لەگەڵا نەیەکرد، ئەچووە ناو مزگەوتی پێغەمبەری خوا نوێژێک کەس یەک قسە مەرحەبای نەیەکرد، یعنی ورەی نەڕوخاوە بڵێ من تەواو تازە هەر ئەی ئومێدم بەخوا بووە، چونکە من ڕاستەکەم لەگەڵ خوای خۆما درۆم نەکە لە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بەهەرحاڵ فەرمی بەیانێکیان نەچوون بۆ مزگەوت. دوای 50 ڕۆژ، دوای 50 ڕۆژ کەس قسەمان لەگەڵا ناکا، خێزانەکەی خۆم قسەم لەگەڵا ناکا، مناڵەکانی خۆم قسەم لەگەڵا ناکەن. لە سەربان دانیشتم نوێژی بەیانیم کرد و ڕوو بە قیبلە ئەگریان بۆ حاڵی خۆم. تی لەو کاتە بانگبێژێک هاواری کرد ئەی کەعب مژدەی لێبێ، ئەی کەعب مژدەی لێبێ. وتی یەکسەر لە خۆشیانە دەستم کرد بە گریان، زانیم ئیتر مژدەی لێخۆشبوونی پەروەردگار هاتووە و وەحی وە پێغەمبەری خوا هاتووە صلی الله علیه وسلم. فەرمی هاتمە خوارەوە، یەکسەر ئەو جلوبەرگەی لەبەر مابوو، جا زۆر دەوڵەمەند حەزرەتی کەعب ئەو جلوبەرگەی لەبەر مابوو، ئەو بانگبێژەم بانگ کرد، یەک جلوبەرگم پێدا بۆی کە بڕۆم یعنی بە خزمەت پێغەمبەری خوا جلوبەرگم لە ئەبو قەتادەی خزمی خۆم سەند. وتم جلوبەرگێک مەرە تا ڕۆم خزمەت پێغەمبەری خوا. فەرمی چوومە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، فەرمی پێغەمبەری خوا فەرمووی بە پێکەنینەوە خوام تۆبەی لێ قبوڵ کردن. و قورئان لە سوڕەی تەوبە ئایەتی 118 ئەفەرمێت وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. ئەو سێ نەفەرەی کە خوای تبارک وتعالی علی الثلاث الذین خلفوا، ئەو سێ نەفەرەی دواکەوتن لە غەزای تەبوکا بەڕاستی دنیایان لێ تەسک و تاریک بوو، چونکە پێغەمبەری خوا فەرمووی نابێت قسان لەگەڵ بکا، یعنی وەکو یعنی خەریک انتحار و انفجاریان کرد. تۆ لە شارێک وەکو مەدینە، شارێ بچووک، قەوم و کەسی خۆت خێزان ماڵ ماڵ قسەت لەگەڵا نەکەن، ئینسان بەڕاستی تێک ئەچێت. جرمەکەی چی بوو کە دوا کەوتبوون لە خزمەت پێغەمبەری خوا لە غەزای تەبوکە، کە ئەمانە دنیا لێ ناڕەحەت بوو، دنیا لێ تەس بووە، نەفسیان ناڕەحەت بوو، بێتاقەت بوون، گومانیان وا بوو کە هیچ مەلجەء و دەرگایەکیان نییە و هەمووی لێ داخراوە ئیلا لای پەروەردگار نەبێت، تۆبەیان کە لە حزوری پەروەردگارە. لیەتوبوا إن الله هو التواب الرحیم، بۆی تۆبە بکەن، تۆبەیان کرد، خوا تۆبەکەی لێ قبوڵ کردن، خوا غەفور الرحیمە، خوا تەواب الرحیمە، قبوڵی بێت تەوبەکان هەر خۆی ئەیکا، هەر خۆی لە گوناهەکان ئەبورێ، خۆی بەدی گوناهەکانەکە بە چاکە. ئەمە ڕەحمەت و میهرەبانی پەروەردگارە. جا ئازیزان خۆشەویستان، ئەمە ڕووداوێک بوو لەو ڕوودانەی غەزای تەبوک کە ئەو سەحابە نازارانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوا کەوتبوون لەو غەزا، پێغەمبەری خوا عقوبەی دان، بەڵام ئەوانی بەڕاستی قسەیان لەگەڵ پێغەمبەرا کرد و بەڕاستی تۆبەیان کرد و خوا لێیان خۆش بوو. کەواتە ئینسانی ئیماندار و مسلمان. ئەبێ هەمیشە و دائیم سەمع و تاعەی هەبێ بە فەرمانی خوا و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. یعنی ئەمە ئەم لاولای تیا نییە بڵێ من بە ئارەزوی خۆم ئەم فەرمانە جێبەجێم یا جێبەجێ ناکەم، سەرکەوتوو نابی. ئەصحابی پێغەمبەری خوا بۆیە خوا پێیان ئەفەرمێت رضی الله عنهم ورضوا عنه، بۆیە خوا پێیان هم المهتدون هم المفلحون. خوای تبارک وتعالی مژدەی سەرکەوتنیان پێدا، مژدەی فەلاعەتیان پێدا، مژدەی بەختەوەری و باشتان پێدا. ئاوا بوون لە خزمەت پێغەمبەرا صلی الله علیه وسلم. یان ئینسان ئیماندار بۆ سەرکەوتنی خۆی لە قیامەتا، بۆ بەختەوەری دنیا و قیامەتی بیەوێ سەرکەوتوو بێ، ئەبێت چاو لە سەحابە نازارەکانی پێغەمبەری خوا بکا صلی الله علیه وسلم بەبێ فەرق و جیاوازی. ئەمە سەحابەی پێغەمبەری خوا بوو. ئینسان گوناهی کرد بەڕاستی نەڵێ خوا لێم خۆش نابێ. حەزرەتی کەعب ئەم تاوانە هە پێغەمبەر مەنعی قسەکردنی لەگەڵا کرد، بەڵام ئومێدی بە ڕەحمی خوا بوو، تۆبەی کرد، خوا لێ خۆش بوو. کەواتە تۆی گونابار، تۆی تاوانبار، مەهماکان گوناهەکە گەورەوێ لە ڕەحمی خوا مەویست مەبە، ڕووکەرە خوا، خوای تەبارک وتعالی دەرگای خێر و خۆشی خۆی ڕوو تێکا، ڕەحمەتی خۆی ئەبارێنێ بەسەرتا، دەرگات لێ کاتەوە. و هەر کاتێکی ئینسان گوناهی کرد زوو تۆبەی لێ بکات. و ئەگەر ئینسان وەک ئەم سەحابانە سەبر و تاعەی هەبێت، دڵنیابە بەختەوەری خۆشبەختی دنیا خوان ڕووی تێکا. یا ربی خوای لە هەموو لایەکمان خۆش بوو، لە هەموو لایەکمان ڕازی بە. یا ربی خوای لە دەرگای ڕەحمەتی تۆدا تۆبە ئەکەین و داوای لێخۆشبوون لە تۆ ئەکەین، خوای لێمان خۆش بە، لە باوک و دایکمان خۆش بە، عاقیبەتمان بەخێر بیێڕە. یا ربی خوا گیان هەمیشە و دائم سەمع و تاعەمان هەبێ بۆ خۆت و پێغەمبەرەکەت صلی الله علیه وسلم، عشقی خۆت و پێغەمبەرەکەت و ئەصحابی پێغەمبەرەکە و ئەولیا و زانایان و عولەما و ئەم ئومەتە نازانە دڵمانە دروست کەی، یەکمان کەی، یەک گیانمان کەی، لە بەڵا و باو نەخۆشین لامان دەی. یا ربی خوایە گیان خۆمان و عایل و ماڵ و ناومان پارێزی لە هەموو نەخۆشی و وەبا و ناڕەحەتیەک، لە هەموو زاڵم و ستەمکارێک. خوایە ئەم وڵاتە پارێزی لە قەیدەی فەساد، لە خەڵکی فەساد، لە خەڵکی تاوانبار. یا ربی خوایە ئەوەی دژ بەم دینی تۆیە، ئەوەی ڕق لەم دینی تۆیە، ڕقی لەم دینی تۆیە، ڕقی لەم پێغەمبەر و ئەصحاب و ئەولیای ئومەتی پێغەمبەری تۆیە، خوایە ئەگەر شاوی دادە خوای دادی، ئەگەر شاوی دادی خوایە تەفرەت ناکەی. خوایە مسلمانان یەخەی یا ربی، خوای ما تەفرقە و فیتنە ناو مسلمانانە. یا ربی خوایە گەر قابلی هیدایەت نییە، یا ربی خوایە لە خۆڵ مسلمانانی کەیتەوە. یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە، لێت ئەپاڕێنەوە بە ئیسمی عەزەمی خود و ناوە جوانەکانی خۆت، لەبەر خاتری خالداران لە پێغەمبەران و صالحان و پیاوچاکانم بە ئیمانەوە بمانژێنەوە، بمانوێنەوە، زیندوومان کەرەوە، لە ڕۆژی قیامەت ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم حەشرمان بکەی بەو دەستە مبارەکانەی خۆی، ئاوی کەوسەرمان باتێ لە تینەتینێک بە دنیا ڕزامان بێ. خوایە شفای نەخۆشەکانمان بەی، عاقیبەتی پیرەکانمان بەخێر بگێڕی، هیدایەتی گەنجەکانمان بەی، تەلبەکانمان سەرکەوتوو موفەقی، مناڵەکانمان نەوەی دواڕۆژ بن، بە عیزەت بن، سەربەرز بن، ئەهل ئیمان و دین بن، دووریان کەیتەوە لە فیتنەی دەجال و مەسیحی دەجال و ئەوانەی کەوا بە هەدەر و بە خراو و بە هیلاکانان و خوا بیان پارێزە. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.